سڵاوتان لێبێت ئازیزان. لەم وانەیە پێداچوونەوەیەک دەکەین سەبارەت بە بابەتی collision domain و broadcast domain. دووانەکەی ڕابردوو باسی ئەم بابەتانەمان کرد بە شێوازێکی زۆر ورد، بەڵام ئەم ڤیدیۆیە تەنها پێداچوونەوە دەبێ و هەروەها باسی هەندێک پرسیاری گرنگیش دەکەین. سەرەتا با لێرەوە دەست پێ بکەین، ڕاستەوخۆ ناڕۆینە بابەتی پرسیار و هەڵبژاردنەکان، بەڵکو ئێمە ئەم تەپۆلۆژیایە دەخوێنینەوە، واتە چەند broadcast ی تێدایە و هەروەها دەبێ بزانین کە چەند collision ی تێدایە. سەرەتا دەبێ ئێمە ئاگاداری جۆری ئامێرەکان بین. یانی بۆ نمونە لێرە تۆ دوو سویچت هەیە، لە ناوڕاست ئەمە router ە و هەروەها لێرە سویچت هەیە لەگەڵ ئامێری کۆمپیوتەرەکە و لە خوارەوە ئامێری hub ە. سەرەتا لە خوارەوە دەست پێ دەکەین تاکو دەگەین بە هەموو ئامێرەکان. وەکو لە وانەکانی ڕابردوو کە باسم کرد سەبارەت بە collision domain کە ئامێری سویچ هەر پۆرتێک collision domain ێکی تایبەتە. کەواتە لێرە تۆ لەم سویجە پۆرتێکی هەیە کە بۆ کۆمپیوتەرەکە چووە، ئەمە لێرە تۆ یەک collision domain ت هەیە و هەروەها لە نێوان دوو سویجەکە لێرەش collision domain ێکت هەیە و هەروەها لێرە لەم سویجە دوو پۆرت ڕۆیشتووە بۆ کۆمپیوتەرەکان کەواتە لێرەش تۆ دوو collision domain ێکی دیکەت هەیە. کەواتە بە تەواوی تاکو ئێستا ئێمە چوار collision domain مان دەستنیشان کرد لە نێوان سویج و router ەکە، ئێرەش collision domain ێکە و هەروەها لە نێوان router ەکە و سویجەکە دووبارە لە دیوەکەی ئەم بەر collision domain ە و هەروەها لە دیوەکەی تر بە هەمان شێواز لە سەرەوە ئامێری سویجمان هەیە کە هەر پۆرتێکی collision domain ێکە کەواتە لێرەش با دەستنیشانی کەین ئەوە یەک دوو سێ چوار چوار کۆمپیوتەرمان هەیە واتە چوار collision domain لێرە لەم بەشە هەیتمان. ئێستا سەرەوەمان تەواو کرد دێینە خوارەوە کە ئامێری hub ە. لە ڕابردوو باسم کرد کە ئامێری hub بە هەموو پۆرتەکانی هەر بە شێوازێکی یاساش ئامێری hub یەک collision domain ە. کەواتە تۆ لێرەوە کە لەم پۆرتەوە ڕۆیشتووە بۆ ئامێری hub ەکە تۆ لێرەوە حیساب ئەکەی کە یەک collision domain ە تا کۆتایی. باشە ئامێری hub وەکو سویچ نییە کە هەر کۆمپیوتەرێک collision domain ێکی تایبەتی خۆی هەبێت. کەواتە با ئێستا بێین ئێمە بیانژمێرین چەند collision domain مان هەیە. کەواتە تاکو ئێستا ئێمە 11 collision domain مان هەیە کە دەستنیشانمان کرد. ئێستا باسی بەشی دووەم دەکەین بابەتی broadcast، مەودای پەخش لە تۆڕەکان. سەرەتا وەک دەزانن کە router یەکێک لە کارە سەرەکییەکان و کارە گرنگەکانی ئەوەیە کە ناهێڵێت broadcast بگوازرێتەوە لە پۆرتێک بۆ پۆرتێکی دیکە واتە broadcast دابەش دەکات ئەوە یەکێکە لە کارە گرنگەکانی router کەواتە ئەم router ە دوو پۆرتی هەیە واتە دوو broadcast ی جیاوازی هەیە یاخود بە شێوازێکی دیکە دوو شەبەکەی هەیە وە هەروەها سویجەکان ئێمە وتمان کە سویچ by default بە شێوازێکی سەرەکی بێ ئەوەی configuration ی لەسەر بکرێ تەنها یەک broadcast ە چونکە هەموو پۆرتەکانی سویجەکان لەناو VLAN ژمارە یەکن کەواتە سویجەکەی خوارەوەش هەر لە VLAN ی ژمارە یەکە کەواتە تاکو ئێستا تۆ بازنەیەکت هەیە کە هەموو ئامێرەکان پێکەوە پەیوەندی دەکەن کەواتە لەم پۆرتەوە تاکو دەگەی بە کۆتا ئەم بەشە تەنها یەک broadcast ە باشە یەک مەودای پەخشە دەتوانی بازنەیەکی وا بکەی کە تۆ لەم بەشە broadcast ێکت هەیە لە دیوەکەی ئەو بەری router ەکەش بە هەمان شێواز لێرە ئامێری سویچمان هەیە broadcast ەکە تەنها یەکە لێرە وە هەروەها ئامێری hub ت هەیە لە خوارەوە کە وەک دەزانن ئامێری hub broadcast ی جیاواز دروست ناکا واتە تۆ دە hub لەگەڵ یەکتر ڕەبت بکەی تەنها یەک broadcast ە وە کاتێک ئەم hub ە پەیوەندی دەکا بە سویجەکە بە هەمان شێواز دەڕواتە ناو بازنەی سویجەکە کەواتە تۆ لێرە بە کۆی گشتی تەنها یەک broadcast ت هەیە لەم بەشە کەواتە بە کۆی گشتی ئێمە لێرە تەنها دوو broadcast مان هەیە. کەواتە لەم بەشە تەواومان کرد کە دەستنیشانی collision و broadcast مان کرد بە ئاسانی. با لە پرسیاری یەکەمەوە دەست پێ بکەین. لە پرسیاری یەکەم پێت دەڵێ، Based on the graphic، بە پشت بەستن بەم وێنەیە، How many broadcast domain does the network have؟ بە پشت بەستن بەم وێنەیە تۆ چەند broadcast domain ت هەیە؟ A پێت دەڵێ، There are two broadcast domain in the network، C پێت دەڵێ، There are six broadcast domains in the network، D پێت دەڵێ، There are four broadcast domains in the network، D There are one broadcast domain in the network. وڵامە ڕاستەکە، تۆ تەنها دوو broadcast ت هەیە. لە پۆرتی E سفر ئەمە broadcast ێکە و هەروەها لە پۆرتەکەی دیکەی router ەکە ئەوەشیان broadcast ێکی دیکەیە. کەواتە تۆ دوو broadcast ت هەیە واتە وڵامە ڕاستەکە A یە. There are two broadcast domains in the network. پرسیاری دووەم، بە هەمان شێواز پێت دەڵێ بە پشت بەستن بەم وێنەیە چەند collision domain ت هەیە؟ ئاگادار بە پرسیارەکەی ڕابردوو broadcast بوو، لەم بابەتە پێت دەڵێ collision domain. A تەنها پێنج collision domain ت هەیە، C تەنها حەوت collision domain هەیە، B تەنها چوار دانەیە، D تەنها یەک broadcast domain هەیە. کەواتە وەڵام ڕاستەکە لێرە پێنج collision domain ە. ئاگادار بە من لە وانەکانی ڕابردووش وتم یەکەم شت تاکو تۆ بتوانی collision domain و broadcast ەکان بژمێری دەبێت ئامێرەکان بناسیەوە. ئەم ئامێرەی ئێرە ئامێری hub ە. ئاگادار بە لە ڕابردووش لە بابەتی collision من باسم کرد کە ئامێری hub بە دوو شێوازی جیاواز دێ. ئەمە لێرە تۆ ئامێری hub ت هەیە و لە دیوەکەی ئەوبەر ئامێری switch ە. کەواتە ئەگەر بیانژمێرین تۆ لەم پۆرتە، پۆرتی E سفر، پۆرتی router ەکە، ئەمە یەک collision domain ە و هەروەها switch ەکەت سێ پۆرتی تێدایە، واتە تۆ لێرە چوار collision domain ت هەیە لەم بەشە. لە بەشەکەی دیکەش هەر لە پۆرتی E یەکەوە تا هەمووی، چونکە ئامێری hub تەنها یەک collision domain ە، کەواتە ئەم دیوەش بە تەواوی یەک collision domain ە، کەواتە کۆی گشتی چوار بە یەک دەکاتە پێنج collision domain. کەواتە وەڵام ڕاستەکە A یە. پرسیاری سێیەم، پێت دەڵێ لە ئامێری hub ی دە پۆرت چەند collision domain ی تێدایە؟ A تەنها دە collision domain، C یەک collision domain، B دوو collision domain ی تێدایە، D پێنج collision domain ی تێدایە. وەڵامە ڕاستەکە C یەک collision domain. لەوانەکە باسم کرد کە ئامێری hub تەنها یەک collision domain ە. واتە ئەگەر ئامێرەکە 20 پۆرت بێ، 15 پۆرت بێ، تەنها دوو پۆرتیش بێ، هەر یەک collision domain ە. پرسیاری چوارەم، لە switch ێکی 48 پۆرتی چەند collision domain ت هەیە بە شێوازێکی default؟ A تەنها یەک collision domain ە، C 48 collision domain ت هەیە، B 28 collision domain، D صفر. وەڵامە ڕاستەکە 48 ە. پرسیاری ژمارە پێنج، How many broadcast domain in a 12 port router؟ لە router ێکی 12 پۆرتی چەند broadcast domain ت هەیە؟ A شەش، C صفر، B 12، D چوار. وەڵامە ڕاستەکە B یە 12 broadcast ە. ئێمە وتمان کە router هەر پۆرتێکی broadcast ێکی تایبەتە. باشە یەکێک لە کارە سەرەکییەکانی router ئەوەیە کە broadcast ناگوازێتەوە. کەواتە لە ئامێری router بە پێی پۆرتەکان تۆ دەتوانیت دەستنیشانی broadcast ەکانی بکەیت. لێرە پێت دەڵێ ئەم router ە 12 پۆرتە، کەواتە چەند broadcast ی هەیە؟ 12 broadcast ی هەیە. 12 مەودای پەخشی جیاوازی هەیە لە هەمان ئامێر. پرسیاری ژمارە شەش، What is the primary function of the broadcast domain؟ ئەرکی سەرەکی broadcast domain چییە؟ A. To serve as the network's domain name، یانی ئەرکی لە تۆڕەکە وەکو domain ێکە. C. To encrypt data packet، واتە encryption ی داتایەکان دەکا. B. To prevent packet collision on the network، واتە ناهێڵێت پێکدادانی داتا ڕووبدا لە تۆڕەکە. D پێت دەڵێ To forward a broadcast packet to all device in the segment، واتە broadcast ەکە ڕەوانە دەکا بۆ هەموو ئامێرەکان کە لە ناو هەمان بەشن. وەڵامە ڕاستەکە D یە. یەکێک لە ئەرکە سەرەکییەکانی broadcast domain ڕەوانەکردنی broadcast ەکەیە بۆ هەموو ئامێرەکان کە لە ناو هەمان بەشن. پرسیاری ژمارە حەوت، What impact does VLAN technology have on broadcast domains؟ یانی تەکنەلۆژیای VLAN چ کاریگەرییەکی هەیە لەسەر broadcast domain؟ A. It eliminates the need for broadcast domains، واتە پێویستمان بە broadcast domain نییە. C. Consolidates multiple broadcast domain into one، واتە هەموو broadcast ەکان دەکات بە یەک. B. It has no effect on broadcast domains، واتە بە هیچ شێوازێک کاریگەری نییە لەسەر broadcast domain. D. It creates multiple broadcast domain within a single physical network، واتە چەندین broadcast ی جیاواز دروست دەکا لەسەر هەمان ئامێری فیزیکی. وەڵامە ڕاستەکە D یە کە یەکێک لە کاریگەرییەکانی VLAN لەسەر بابەتی broadcast domain ئەوەیە کە تۆ دەتوانی broadcast ی جیاواز دروست بکەیت کە لە وانەی broadcast باسم کرد سویچ بە شێوازێکی default تەنها یەک VLAN ە بەڵام کاتێک ئێمە VLAN ی جیاواز دروست دەکەین واتە ئێمە broadcast ی جیاواز دروست دەکەین فە بۆیە یەکێک لە سوودەکانی D پێت دەڵێ. دەتوانی broadcast ی زۆر دروست بکەی بەڵام لەسەر هەمان ئامیری فیزیکی. کەواتە وەڵامە ڕاستەکە D یە. پرسیاری ژمارە هەشت، پێت دەڵێ کامە لەم ئامێرانەی خوارەوە بەکاردێ بۆ بابەتی دابەشکردنی broadcast domain؟ A router C switch B repeater D hub. وەڵامە ڕاستەکە A router ە. router بەکاردێ بە شێوازێکی سەرەکی بۆ دابەشکردنی broadcast ەکە. کەواتە هاوڕێیان گەیشتنە کۆتایی ئەم وانەیە کە پێداچونەوەیەکمان کرد سەبارەت بە collision و broadcast domain. وانەی داهاتوو باسی بابەتێکی نوێ دەکەین. یاسینتان لەگەڵ بوو هەر شاد و بەختەوەر بن. خودا حافیز.